بردەوام دەبین و لە هەولێرەوە هاوکارم هەوشمە سادق لەگەڵم دەبێت سەبارەت با کۆبوونەوەی ئەمڕۆی دەستی سەرۆکایەتی پەرلەمان کە کۆمەڵێک پرسی گرنگ تیایدا قسە باسی لەسەر دەکرێت و وادەی کۆبوونەوەی داهاتووی پەرلەمانیش تیایدا داری دەکرێت هەوشمەند نوێترین زانیاریەکان سەبارەت بە کۆبوونەوەکەی و ناوەڕۆکەکەی چییە گوڵباخ تاوەکو ئێستا کۆبوونەوەکە نەکراوە بەڵام بڕیارە بخرێتە سبەی ئەو کۆبوونەوەی سەعات دە و نیو بکرێت دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کۆبوونەوە ئەمەش وەکو هەوڵێک بۆی کەوە فراکسیۆنی یەکێتیش بەشداری کۆبوونەوە بکات وە سەرۆکی پەرلەمانی کوردستانیش بەشداری کۆبوونەوەکەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بکات من ئەمەوێت زانیاری زیاتر لەبارەی کۆبوونەوەکان و لەبارەی دانیشتنەکانی پەرلەمانی کوردستان لە هەفتەی داهاتوو لەگەڵ ئومێد خۆشناو سەرۆکی فراکسیۆنی پارتی گفتوگۆ بکەین کاک ئومێد بڕیار بۆم بۆ دەستەی سەرۆکایەتی کۆبوونەوە بکات بەڵام هەوڵێکی بخرێتە سبەی بۆ کەوە فراکسیۆنی یەکێتیش بەشداری بکات لەسەر ئەم بابەتە و زانیاری زیاتر چی بەتاکیدا ئەمڕۆ بڕیار بوو سەرۆکایەتی پەرلەمانی کوردستان سەعات دەونی و کۆ ببنەوە ماوەی یاساییمان بەبەر دەما لەبەردەستماندایە کەواتە ئاسایی ئەگەر بەیانیش کۆبنەوەکە ئەنجام بدرێتن لەبەرەوەی 48 سەعات پێشتر دەبی بانگێشتی ئەندامانی پەرلەمان بکرێت و بەرنامەی کاری عەلان بکرێتن لە سەرەتای هەفتەی داهاتووش کۆبنەوەی پەرلەمان ئەنجام دەدرێتن ئەوەی ئەمڕۆ کۆبنەوەکە کەتە بەیانی ئێمە خواستی ئەوەمان هەیە وەکو فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان دوێنێش لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان بەڕێز سەرۆک و جێگری سەرۆکی پەرلەمان و سەرۆکی فراکسیۆنی یەکێتی ئەو خواستەمان خستە ڕوو ئەمڕۆش لەگەڵ فراکسیۆنی یەکێتی ئەو دیدارەمان هەبوو دیسانەکە خواستی ئەوەمان خستۆتە ڕوو کە بە ئومێدی ئەوین بەڕێز سەرۆکی پەرلەمان و فراکسیۆنی یەکێتیش بەشداری کۆبوونەوەکەی بەیانی سەرۆکایەتی بکەن و بە لە ئایندەشدا لە هەفتەی داهاتوو بەشداری کۆبوونەوەی پەرلەمانیش بکەن چونکە ئەمە فراکسیۆنەکان بەیەکەوە ڕێککەوت بووین چەند پرسێکی ئەساسیمان دیاری کردبوو و داوامان لە حکوومەتیش کرد و حکوومەت بەشداری بکاتن حکوومەتیش ئامادەیی دەربڕیوە بۆ پرسە گرنگانە بەشداری کۆبنەوەی پەرلەمان بکە خواستی ئێمە وایە ئەوان بەشداری بکەن بەڵام تاکید لەسەر یەک بابەت دەکەینەوە ئەو باسانەی کە باز لە تعتیلی پەرلەمان دەکەن دڵنیایی بە خەڵکی کوردستان دەدەین پەرلەمان تعتیل نابێ پەرلەمان زادەی ئێرادەی خەڵکی کوردستان و دیموکراسیەتی خەڵکی کوردستانە هیچ هێزێک بۆی نییە پەرلەمان تعتیل بکە ئاسایی هەر فراکسیۆنێک و هەر هێزێک بڕیاری خۆی بدا کارەکانی خۆی لە پەرلەمان هەڵپەسێرێ یان ئەوەتە بایکۆتی کۆبنەوەیەک و چەند کۆبنەوەیەکی پەرلەمان بکاتن بەڵام ئاسایی نییە هیچ هێزێک هەموو هێزەکانیش بەیەکەوە ناتوانن بڕیاری ئەوە بدەن کارەکانی پەرلەمان تعتیل بێتن خواستی ئێمە ئەفزەلیەت ئەوەیە بەیەکەوە چۆن لە حکوومەت بەشدارین مەسئولیتشی تاریخی لەسەر هەردوو فراکسیۆنە فراکسیۆنەکان بەیەکەوە هەماهەنگ بین هاوکار بین بەیەکەوە کارەکان بکەین بەڵام بە دڵنیاییشەوە فراکسیۆنی یەکێتی بەشداریش نەکە هەفتەی داهاتوو دڵنیایی بە خەڵکی کوردستان دەدەین پەرلەمانی کوردستان کۆ دەبێتەوە ئەوانەی کە کۆ دەبنەوە تەوارانە چین لەسەر چی گەشتنەتە ڕێککەوتن ئایا هەر ئەو چوارتەوەیەکی پێشتر بڕیارتان لەسەردا بۆ ئەو چوارتەوەری یاخود چەندتەوەرێکی گرنگ هەیە بەرمەبرای یادداشتی لێژنەکانی پەرلەمان و داواکاری فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان ئێمە ڕێککەوتین لەگەڵ سەرۆکایەتی پەرلەمانیش ماوەی پشووی پەرلەمانمان کورت کردەوە لە دوومان کردمانە یەک مانگ ئەو ماوەیە کە لە یەکی هەفتایەکی ئاب ماوەکەمان درێژ کردەوە بۆ ئەوەی چەند پرسێکی ئەساسی هەیە و بەڕێگە ئوسولی و پێڕەویەکەش داوا لە حکوومەتیش کرا لەوانە بارودۆخی دارایی و بوچە و موچەی فەرمانبەران و هەروەها پرسی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان پرسی تۆبارانەکانی سنوور بابەتی کۆرۆنا و لێکەوتەکانی تەندروستی و ئەو پرسانە و لەگەڵ ئەوەشدا چەند پرۆژە یاسایە کە لەلایەن حکوومەتەوە ئاراستەی پەرلەمان کرا کە ئەوانیش خوێندنەوە یەکەمیان بۆ بکرێتن و داخلی بەرنامەی کارەکانی ئایندەی پەرلەمانی کوردستان بکرێت ئەو بابەتانە هەموو بابەتی حیاتی گرنگی ئێستای خەڵکی کوردستانە و ڕێککەوتنی هەموو لایەکمان بۆ فراکسیۆنەکان بەیەکەوە داوامان کردی لێژنەکانی پەرلەمان داوایان کردووە سەرۆکایەتی پەرلەمان ڕەزامەندی نیشاندایە بەڕێز سەرۆکی پەرلەمان بە واژی خۆی داوای لە حکوومەت کردیە حکوومەت ڕەزامەندی نیشاندایە نوێنەرانی حکوومەت دێنە پەرلەمانی کوردستان بۆیە ئەوانە دەخوازێتن هەندێک گرفتی سیاسی بەلا بنین مین لەسەر ئەو پرسانە ئێمە لە پەرلەمان وەکو نوێنەرایەتی خەڵکی کوردستان هەڵوەستی لەسەر بکەین ئەوانە تا ئێستاکەکە بەڵام دراونەتەوە بۆ ئەو پرسانەی باسم کرد وەزیری پەیوەندداری تایبەت بۆ پرسانە ئامادەیان هەیە چاوەڕوانی وەڵامی فەرمینە کە ئەوان ڕەزامەندیان نیشاندا دێن بەس بە دڵنیایە وەزیرە پەیوەندیدارەکانی هەموو ئەو پرسانە دێنە پەرلەمانی کوردستان پەرلەمان چەند ڕۆژێکی ماوە بۆی کەوا بڵێن بچکێتە پشووی هاوینەوە ئایا چەند کۆبوونەوە دەکات لەسەر چەند کۆبوونەوە گەوتنەوە ڕێککەوتن ئێمە لەسەرەتا هەفتەی داهاتوو دەست بە کۆبنەوەکان دەکەین تا کۆتایی هەفتەمان لەبەردەستە لە ڕووە یاساییەکەی ئەو کۆبنەوانە یان ئەو پرسانە چەندی ئامادەکاریەکان تەواو ببن کۆبنەوەی بۆ دەکرێتن لە یەکی ئاب تا یەکی ئەیلول تەنها دەتوانین کۆبنەوەی نائاسایی بکەین ئەو کاتیش پرسێکی گرنگ پێویست بیتن و بخوازێتن کۆبنەوەکانی تایبەت بۆ دەکرێتن
زۆر سپاس بۆ ئێوە. بەڵێ منە گەڕێمە لایەوە زانیاریەکان بوو لەبارەی دانیشتنەکەی پەرلەمانی کوردستان کە بڕیار لە مەفتی ئەنجام دێت.